دڵخۆشکەر بوون ئەوەیە کە تا ئێستا هیچ حاڵەتێکی H5N1، واتە ئەنفلۆنزای باڵندە، ئەو نوعە ئەنفلۆنزایەی کە مرۆڤ تووشدەکا، لە پەلەوەر لە شاری سلێمانی وجودی نییە و لە 42 وڵاتی جیهانیش دوایی خۆی بۆتان باس دەکا کە جۆرە ئەنفلۆنزایەک هەیە H5N8 کە ئەمە ئەنفلۆنزایەکە کە لە 42 وڵات لە ناو باڵندە هەیە. بەپێی ئەو فەحسانەی کە دایرەی بەیتەرە کردوویەتی، ڤێتەرنەری سلێمانی، هەتا ئێستا باڵندەکانی سنووری پارێزگای سلێمانی ئەم جۆرە ئەنفلۆنزای H5N1 و H5N8 لە ساڵی 2017 نیمانە و لە 2016 ئەم حاڵەتەمان نەبووە. بە پێی ئەو قسانەی کە ڕێکخراوی جیهانی WHO پێی کوتین لە شاری سلێمانی و بەڕێوەبەری ئەو نەخۆشخانانەی خۆشمان کە مانگانە نزیکەی ئەتوانی بڵێی 2000 حاڵەتی ئەنفلۆنزا لە نەخۆشخانەکانی خۆمان داخڵە بێ، سپاس بۆ خوا هیچ کەسێک بە هۆی نەخۆشی ئەنفلۆنزاوە گیانی لە دەست نەداوە و هیچ حاڵەتێکی ئەنفلۆنزاش لە ویقایی سلێمانی کە کاک دکتۆر ڕزگار و هین surveillance مان هەیە، هیچ حاڵەتێکی ئەنفلۆنزای H5N1 و H5N8 لە مرۆڤ تۆمار نەکراوە. بەڵام دیارە ئێمە پلانی خۆمان دانا، شەر نییە کە تۆمار نەکراوە تۆمار نەکرێ، لەبەرئەوەی ئەم جۆرە ئەنفلۆنزایانە بەردەوام ئەگۆڕێن، ڕەنگم کە ئێمە ئێستا قسە دەکەین یەکێ تۆمار بکرێ لە وڵاتێک لە شوێنێک لە مرۆڤ یەکێ تووشی نەخۆشی ئەنفلۆنزای باڵندە بێ، ڕەنگە لەم لەحزەی کە ئێمە قسە دەکەین شێوازی ڤایرەسەکە بگۆڕێ بە جۆرێک کە بەیانی مەسەلەن 10 کەس بە نەخۆشی ئەنفلۆنزا گیان لەدەست بدا. لەبەرئەوە ئێمە پلانی خۆمان بەردەوام هەیە، تەنسیقمان هەیە لەگەڵ دایرەی بەتەرە و لەگەڵ قایمقامیەتی سلێمانی و لەگەڵ رێکخراوی جیهانی WHO. ئەوەی کە پێشیان کوتین هەتا ئێستا لە عێراقیش ئەمساڵ ئەنفلۆنزای باڵندە لە مرۆڤ تۆمار نەکراوە و تا ئێستا ئەم جۆرەی کە هەیە ئەم H5N8 کە خەڵک لێیەترسێ و لە 42 وڵات باڵندەی تووش کردووە لە ئەوروپا لە وڵاتە عەرەبیەکان تا ئێستا نەگوازراوەتەوە بۆ مرۆڤ، بەڵام بەیانی ئەگوازرێتەوە ئەوە نازانین ئەوە جۆری ئەنفلۆنزاکەیە. لێرەوە ئێمە داوا لە هاوڵاتیانی خۆمان دەکەین کە ئەوانەی کە تەمەنیان هەیە ئەتوانن خۆیان بکوتن. ئێمە ئێستا تا ئێستا 70,000 لقاحمان هەیە لە ویقایی سلێمانی، خەڵکێک کە بەتەمەنە، خەڵکێک کە نەخۆشی پێویستی پێیەتی، نەخۆشی دڵی هەیە، نەخۆشی ڕەبووی هەیە، خۆی بۆ ئەنفلۆنزا ناگرێ، ئەتوانێ بچێ لە ویقایە کوتان بکا. بە نیسبەت جەنابی قایمقامیش باس کرا، خۆشی بۆتان باس دەکا، بە نیسبەت مریشک فرۆشەکانەوە تا ئێستا هیچ بڕیارێکی وامان نەدا، لەبەرئەوەی هیچ حاڵەتێک نییە لە شاری سلێمانی، جەنابی قایمقام هیچ بڕیارێکی نەدا کە دوکانەکان دابخرێ، ئەتوانن لەگەڵ خۆی قسە بکەن، بەڵام لە ئایندە ڕەنگم ئەگەر شتێک بقەومێ ئەویش قسەی خۆی دەبێ و پلانی خۆمان ئەبێ کە جێبەجێی بکەین. بە نیسبەت کاک دکتۆر ئاریش دیارە ئەوەی باس کرد کە ئەم دوکانانەی کە لە شوێنی بەرەڵا لە شوێنی سەرکراوە ئەم گۆشت فرۆشانە هەیە، جەنابی قایمقام و ئەوان دەستیان کردووە بە ئیجرائات، چونکە باوەڕکە ڕەنگم ئەو گۆشتەی کە تۆ لەسەر جادەی کڕی ڕەنگم مەڕی تۆپیو بێ بۆ تۆیان دانابێ و حاڵەتی واش هەبووە. بۆیە ئێمە لێرەوە من وەکو سەحە هەرچەند مەعنی نیم، کاک دکتۆر ئاری مەعنیە، داوا لە هاوڵاتیان دەکەین ئەگەر لاشەیەک ئەگەر گۆشتێک مۆری بەیتەرە و دکتۆری پێوە نەبوو دڵنیابە ئەوە تۆپیوە بۆیان داناوی، لەبەرئەوەی ئەگەر ئەو مەڕە ساغ بێ ئەیبا بۆ لە شوێنێکی ڕەسمی دایەنێ مۆری بەیتەرەی پێوە بێ. ئەمە وەزعی عامەکەمان بۆ باس کردن لەسەر ئەنفلۆنزا لە سنووری پارێزگای سلێمانی. ئەگەر کاک جەنابی قایمقام و کاک دکتۆر ئاری ئەوە خۆیان. کاک دکتۆر لەسەر کاری و چالاکی لیژنەکانی ئێوە چۆن ئەگەر حاڵەتێک هەبێ بەرەنگاری ئەو بابەتە بن، بە تایبەت ئەو مریشک فرۆشانەی کە لە ژێر قوبەکە لە شەقامی مەولەوی هەن کە ئەنواعی باڵندەی تیایە ئەو شوێنانە. بەڵێ، ئێمە لە سەرەتای کۆبوونەوەکەمانەوە بەپێی لێکۆڵینەوە و ڕاپۆرتە پزیشکی و ئەو زانیارانەی کە بە بەردەوامی لایەنە پەیوەندیدارەکان بە دوا حاڵەتی ئەنفلۆنزای باڵندە یا هەر نەخۆشیی ترا گەڕێن، جێبەجێکردنی ئەو بڕیارانەی کە لەلایەن ئەمانەوە دەرەچێ ئەکەوێتە سەر ئێمە و لیژنەکانی قایمقامیەتی قەزای مەرکەزی سلێمانی، چونکە لیژنەکانی ئێمە لە سەرجەم ئەو لایەنانە پێکهاتووە کە ئێستا لێرە حزوریان هەیە، نوێنەری هەموو دایرەکان و هەموو لایەنە پەیوەندیدارەکانی لە ڤێتەرنەری، لە سەحەی وقایی هەتا دوایی تیایە. بە بەردەوامیش ئێمە متابەعەی ئەوانە ئەکەین بەبێ ئەوەی کە. بەڵێ بەڕێزان ئەوەی بینیتان کۆنگرەی ڕۆژنامەوانی بەڕێوەبەری تەندروستی پارێزگای سلێمانی و قایمقامی قەزای ناوەندی سلێمانی بوو کە دڵنیای هاوڵاتیانیان کردەوە تا ئێستا نە لە ساڵی 2016 نە لە ساڵی 2017 ئەنفلۆنزای باڵندە تۆمار نەکراوە. بەو هیوای هەموو لایەک تەندروستێکی باشتان هەبێت. هەواڵەکانیش کۆ.